بینەرانی عزیز ئەم کاتتان خۆش و جارێکی دیکە لە بەرنامەی کورد کۆنێکشن بە یەک گەشتینەوە و من حەیدەر کەریمم. Ez jî sîrwan qıçıma bînerên hêja bi xêr hatin awa dikim dê bernama îro de me mijarên cur be cur hene wekû raportek li ser pakêta reforma li Iraqê herûha raportek taybet derbarê paşaroja pêvajoya aştiyê li Tirkiye û hevpeyvînek li gel pisporekî Amerîkî derbarê şerê Tirkiye di jî Daeş û PKK. هەروەها میێوانی بەرنامەیە پەرلەمانتەری پێشووی هەرێمی کوردستانی عێراق دانا سەعید سۆفیە بەڵام لە پێشدا لەگەڵ ڕووداوی تر. Artêşa Tirkiye dibêje firokên wê yên şer îro sêşemê êrişên asmanî li hember hevde armancên serhildayên Kurd yên li devera Hakarî ya Rojhilatê Welêt pêk anîn. Êriş di vê demê de tên ku dora çar polîs û leşkerek li Şirnexê hatibûn kuştin. Tirkiye ji dawya tîrmehê vir ve êrişî armancên PKK li Tirkiye û Iraqê dike. Amerîka û Yekîtiya Ewropa dibêjin mafê Tirkiye heye ku xwe biparêze lê divê Enqera hêzeke wiha mezin li hember serhildayên Kurd bikarneyîne. Wezareta Derveya Amerîka ban li PKK kir ku tund û tujiyê red bike û li gel Tirkiye diyalogê xurt bike. چاوەڕوان دەکرێت ئێران بەم زوانە بڕیاری خۆی بدات لەسەر چارەنووسی ڕۆژنامەوانێکی ویلایەتە یەکگرتوەکان کە بە ڕۆژنامەی واشنگتن پۆست کار دەکات و زیاتر لە ساڵێکە لە ئێران گیراوە. جەیسن ڕەزاییان لە مانجی حوتی ساڵی 2014 لەگەڵ هاوسەرەکەی و دوو کەسی دەکە بە تومەتی جاسوسیکردن و بڵاوکردنەوەی پروپاگەندا دژی کۆماری ئیسلامی ئێران گیران. هەرچەندە دواترێ ئەوانەی دیکە ئازادکران بەڵام ڕۆژنامەوانی واشنگتن پۆست لە زینداندا ماوەتەوە. دایکی جەیسن ڕزاییان بە پەیامنێرانی گوت کوڕەکەی بارمتەیەکی گەمەیەکی سیاسی نێوان ئێران و ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکایە. ئەمریکا داواکەی خۆی دووپات کردەوە بۆ ئازادکردنی ڕزاییان و ئەمریکایەکانی دیکە کە لە ئێران گیراون. Rûniştvan li bajarê Ferguson yê Amerîkî roja yekşemê li hev kom bûn da ku salvegera yekem ya kuştina gencê reş Michael Brown yê 18 salî li ser destê polîsekî spî bibîr bînin. Komcivînê li heman cihê ku Brown sala Bûrîlê hatibû kuştin dest pê kir. Polîsê Ferguson jî hebûna xwe li bajêr zêde kir şevekê piştî ku efseran teqe li bergumanekî genç yê reş kir û ew bêgiranî birîndar kirin. Polîs dibêjin bergumanî pêşî teqe li wan kiribû di encamê de rewşa awarte li devera St. Louis hate ragihandin da ku rê li ber tund û tujiyê were girtin. سێشەمە ئەنجومەنی نوێنەرانی عێراق بە تێکڕای دەنگ پێشنیارێکی حەیدەر عەبادی سەرۆکوەزیری عێراقیان پەسەند کرد بۆ چاکسازی لە حکوومەتدا و چارەسەرکردنی گەندەڵی و کەمکردنەوەی خەرجیەکان. شاهین پاشا ئەم راپۆرتەی ئامادە کردووە. ئەنجومەنی نوێنەرانی عێراق لە دانیشتنێکی ڕۆژی سێشەممەدا بە کۆی زۆرینەی دەنگ ئەو پرۆژە چاکسازیەی پەسەند کرد کە پەرلەمان و سەرۆکوەزیرانی عێراق پێشکەشیان کردبوو. رقم 307 لسنة 2015 سەرەتا سەلیم جبوری سەرۆکی پەرلەمانی عێراق خاڵەکانی پرۆژەکەی بۆ پەرلەمانتاران خوێندەوە. پەرلەمانی عێراقیش سەرجەم خاڵەکانی پرۆژە چاکسازیەکەی حەیدەر عەبادی سەرۆکوەزیرانی پەسەند کرد. تمت الموافقة بالإجماع. بەڕێز عەبادی لە ڕۆژی یەکشەممەدا ئەو گۆڕانکاریانەی پێشنیار کردهبوو بە مەبەستی ڕووبەڕووبوونەوە و بنبەرکردنی گەندەڵی کە هەروەها بریتیشن لە هەڵوەشاندنەوەی پۆستەکانی هەر سێ جێگرەکەی سەرۆککۆماری عێراق و سێ جێگرەکەی سەرۆکوەزیران. هەروەها کۆتایی هێنان بە پرۆسەی دامەزراندنی کاربدەستان لەلایەن حیزبەکان و لەسەر بنەمای تایەفیەوە، کەمکردنەوەی ژمارەی پاسەوانانی بەرپرسان، هەروەها دەستپێکردنەوە بە لێکۆڵینەوە لە گەندەڵی. لەلایەن خۆشیەوە حەیدەر عەبادی سەرۆکوەزیرانی عێراق ڕۆژی سێشەممە لە ماڵپەڕی تایبەتی خۆی لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبوک دوای پەسەندکردنی پەرلەمان بۆ پرۆژەکە پیرۆزبایی لەگەلی عێراق کرد. وەگوتی لەسەر ئاراستەی چاکسازی بەردەوام دەبێت تەنانەت گەرگیانی خۆشی بکات بە قوربانی لە پێناویدا. کاکسیروان ئەو وەزعی کە لە عێراقەیە ناڕزایی خەڵکەکە بەرامبەر بەوەی کە نەبوونی کارەبا و نەبوونی
خزمەت گوزاریەکانی کە زۆر پێویستن بۆ خەڵک وای لە سەرۆکوەزیری عێراق عەبادی کرد کە پێشنیارێک ئاراستەی پەرلەمان بکە بۆ چاکسازی لە حکوومەتدا. بله هەلبەت ئەف دەمەکە کو برێز عەبادی هەوڵ دەدا کو وێ پاکێجا یان پاکێتا ڕێفۆرم و چاکسازیان بینە هەولێ بەتایبەت ji dema ku hindek protestoyên dijî hikûmetê li çend bajarên Iraqê heta li başûrê welêt jî derketibûn hêlê ya herî din jî ji bilî xizmet û xizmetguzarî mesela gendeliyê jî ew jî babetek bû ku Ebadî pêkanî berî wê gavê mesela ji karberdana ew îstîqala hindek kesên kesayetiyên siyasîyên girîng bi taybet حرسی جیگرین سروک و حرسی جیگرین سروک وزیر کو کسایتین بهز بون چه سرکوتو بیل مسئله امیل هیوی دار بن برای گهداری نجال لگوری پسپورین لشکری برای شر یا باجارک باشیقا دی باندورک گرینگ لسر آزاد کرنا موصله جدست شکدارین داعش هبه بهتر آگاهی درباره روشا شر لباشیقا دوی راپورتی ده محور باشی که دکویت دشتا موصل به گوره شارازاین لشکری اوی محوری در رولک کاریگر هبید در رزگار کرنا باجار موصل دا لو ما بدیدنا برپرس محور باشی که اوی محوری تایبت مندیا خو هید نخش رزگار کرنا باجار موصل و در دورنوی دا برکود جپرین پیشمرگی لهنداف نحیا باشی که نه کو نزیکی باجار موصلن استراتژیا دور باشیقی گله که مهمش روی سربازی و هر وکین آگادار نها وزارت کاروبار پیشمرگی دیگر وزارت دفاع عراق و هزین هفت پیمان آخری که دارشنا پیلانه که نبود چوانی رزگار کردن باجر مثلی و هر وسط دانان پیلانا اداره دانا باجر مثلی پشتی رزگار کردن وی برنده اف دوره دیکارم بجیم یکش مهمترین و استراتژی ترین دوره کو شغل سرته تکرن بو دو باره دا و تقاید مدکن چپ چکی سویک و چپ چکیت وکو مثلا هاون و توپ و تشتی و توف ناو مرامدا شرچید بی زور جارا چندین جارا محاوله کردیه که بین جای خونیزی که پیشمرگی بکن بله چونکی پیشمرگل سرویس جای و بشیوهی که باشه مسیطره ما چه جارا ریگ نداره که او بشین خونیزی که هزید پیشمرگی بکن لیره لسر چای باشه که آماده این با ئاراستنی خاچی پیرۆزی کوردستان ئێمە ڕۆژانە و یاخود شەوانە جار بەجار هێرشی داعشانمان بۆ دێت بەڵام ئێمە هێزی پێشمەرگە و ئەتوانین بەورەیەکی پۆڵاینەوە بەرەنگاریان ببینەوەوانە هێزێکی ترسنۆک و هیچن داواکاری لە حکوومەتی هەرێمی کوردستان ئاورێک لە پێشمەرگەی کوردستان بدەنەوە بە هەموو شوەیەکەوە هاوکاریان بکەن لە ڕووی چاک لە ڕووی تەقەمەنی لە ڕووی موچەوە لەبەرەوەی هێزی پێشمەرگەی کوردستان هێزێکی خۆبەخشە کۆڕنەدەرە دەتوانی بەرامبەر گەورەترین دژمن ببێتەوە لە هەموو دنیا دهێتە زانین کوچیایە باشیکێ دکەویتە باکۆرێ ڕۆژهەڵاتێ باژارێ مووسڵێ دیراتیا کێمتر ji 10 کیلومتران درێژاهیە ئەڤیچیایی 19 کیلومترونیڤن هەر ناوبڕێکێ ڕەبیەکە پێشمەرگەی لێ هەیە لە هەندێک جیهان کێمتر ji 800 میتران پێشمەرگە نێزیکی چەپەرێن داعشن کاوە عومەر دەنگی ئەمریکا دەشتا مووسڵ چیایە باشیکێ پرۆسەی ئاشتی لە تورکیا لە نێوان کوردەکان و پارتی ئەکەپەی سەردەسەڵات بەچی گەشتووە و بەرەوچۆ دەڕوات بابەتی ئەم راپۆرتەی ساڵح تۆرانە. پشتیش نو و دەستپێکردنا شەڕ و توندوتوژیە لە تورکیە هەولدانێک بۆ ڤەگەرال پرۆسەسە ئاشتیەژی بەردەوام دکن بۆ ئۆپەراسیۆنên ser بارەگەهên پەیەکەیên قاندی لێرە شەڕ و پەفچوون لە هەند باژار و ناوچەیên کوردان jî belav bûn ku êdî rojane agahiyên kuştina leşker polîs gerîla û sivîlan tên di gelek nirxandinên bîra giştiya Tirkiyeyê de tê gotin serkeftina HDP ya hilbijartina heftê hezîranê sedema herî girîng ya dawîkirina pêvajoya aştiyê ye ku nehişt AKP bi serê xwe hikûmetekê ava bike. Çünkü ji wê pevtir tu aliyekî din nikare bêrola pêk bîne yani îro li parlamentoyê çar partî ciyê xwe girtine partiyekî nijadperestî dike ewa eşkereyê ji xwîna Kurda têr nabe partiyekî din em bêjin ji xwe نهاجی AKP حکومت و هر واقعی که شر به تعلیمات اردوغان بر به پیش بده و اوه پارتیا کمارا گل CHP جی مخابن نکاره اورولا خویا کجی تی خواستن پک بینه
اگر HDP دوی وارد بر پیش و بچه سیاست آشتی سیاست دانستندن سیاست هفدیتن بر پیش و ببه اوت کار بانداره کی سر CHP جدیده اوت کار بانداره کی سر همو قومیتن بیرو باورین کل ترکیه دیجی سر وان جدینه جبر و که قناعت هم نه وکو HDP خیلی پاراستنا آشتی خیلی عجباندنا آشتی خیلی داویلی آنین şer pevtir tüm siyaset ekidini karabık. Seçimlerde 7 Haziran seçimlerinde verdikleri oylarla tavırlarını ortaya koydular. Yani hükümeti ve Cumhurbaşkanı. Gelek ez dibêjin ev siyaseta şer bin ga xweş polîtikayên hikûmetê yên hilbijartinê distîne. Gelo Kurd çima tên vê lîstika hikûmetê Erdogan. Biya min ti zemîneke meşrû ya şer nemaye. Her çiqas AKP Erdogan bersiva hin daxwazên Kurdan nedin jî ne baş e ku Kurd ji nû ve vegerin şerê çekdarî. Hem aliyê PKK hem jî hikûmet wê neçar bimînin guhdariya dengekî bikin. Ew deng jî bi qasî ku me heta niha dîtiye dibe ku Abdullah Öcalan be. CHP burada tabii ki devlet politikalarından çok uzakta değil. Ama şu gün için bir çatışma zeminine gidilmesinden yana gözükmüyor. Ama CHP böyle gözükmüyor. Ümit Fırat li ser helwesta her du partiyên opozisyonê MHP û CHP dibêje ji ber ku partiya opozisyonê MHP ji bo pirsa Kurd nexwedî feraseteke çareseriya siyasî prosesa şer tam li gor daxwaza wan e. Lê ev ji bo civaka Tirkiye pir xeter e. Lê CHP her çiqas dewletparêz be jî nel terefê şer û pevçûnê ye ku ev jî helwesteke erênî ye. Hêjayê gotinê ye Serokwezîrê Tirkiye Ahmed Davutoğlu ji bo dawîkirina şer û operasyonan ji PKK xwestibû çekan deyne û derkeve derveyî sînoran. Li aliyê din rêveberên kecekê jî ji bo dawiyanîna şer ji hikûmetê dixwazin li peymana Dolmabahçe xwedî derkeve. Rê bide çavê sêyem an ku desteya şopandinê ku hevdîtinan bi Öcalan re bike û şertên girtîgehê yên rêberê PKK Abdullah Öcalan jî ji bo danûstandinên siyasî baş bike. Salih Turan, Dengê Amerîka, İstanbul. دکتۆر هێنری بارکی ڕێڤەبەرێ پرۆگراما ڕۆژهەڵاتە ناوین لە ناوەندا ویلسن لە واشنگتۆنە دەوێ هەفپەیڤینە لەگەل دەخیلێ شەمۆدا ئەو بەحسا شەڕی ئەمریکا و تورکیە دژی داعش و شەڕی تورکیە دژی پێکەکە دکە گەلک مژارێن دن دە درێژەهەیە vê هەفپەیڤینێدا. Well, I think we should look at this very carefully. Ez dibînim ku divê em bihaydarî berê xwe bidin vê yekê. Ne beşdariya Tirkiyeyê di şerê dijî Daeş ku wê guhertinê bike. Tirk nikarin gelek tiştan li dijî Daeş bikin, renge ji bilî asêkirina sînor. Eger sînor asê bikin, dibe ku ew yek karîger be. Lê Amerîka hêza serekeyek ku dê şerê dijî Daeş bike. Ew ê bingehên încerlîk û yên din werin vekirin, daw ku firokên cengî yên Amerîka werin wir û bi awayekî rojane şerê Daeş bikin. Ev yek li gel Kurdên Sûriyê dê stratîjiya durist be ji bo têkbirina Daeş. Ev yek dê nehêle Daeş pêş bikeve û paşê alîkariya hêzên Iraqî dê bihêle ku Musul careke din were rizgarkirin. Musul bajarekî giring e. Eger Musul neyê vegerandin, ew ê Daeş her bihêz bimîne. Brîzbarkî hûn çawa siyaseta Amerîka tê digehin dema behs bête ser rolê Kurdan di şerê Daeş de. Well, the United States has partnered with the Syrian... Amerîka hevalbendî li gel Kurdên Sûriyê pêk aniye. Li gel PYD. Serok Obama jî gotiye li gel hebûna hevalbendên durist li ser erdê, Daeş dikare were têkbirin. Mebesta Serok PYD bixwe bû. Îcar eger tu bala xwe bidî stratîjiyê, ji Oktobera 2014 dema şerê Kobanê, êrişên asmanî yên Amerîkî bûne alîkar ku hêzên PYD deveran ji dest Daeş bistînin. Til Abyad an Kongre Spî mînaka herî baş e li vir. Gelek bajarokên din jî hene ku ji aliyê Kurdan ve hatine kontrolkirin. Hemahangiyeke gelekî rêkûpêk di navbera Amerîka û Kurdên Sûriyê de heye. Lê ew yek Tirkiye aciz dike. Tirkiye bawer dike ku ew ê Kurdên Sûriyê bibin hevalbendên nêzik yên Amerîka. An ku hûn jî we gelek şarezayên Kurd bawer dikin mebesta Erdogan lêdana PKK û Kurdan e bitir ji lêdana Daeş? Well, you can make the argument that the reason that... Mirov dikare bibêje sedema ku Tirkan bingehên asmanî ji Amerîka re vekir, ew e ku Tirk ji peywendiya Amerîka û PYD nerahet bûn.
لێ ترک دەرەنگ کەتنە ئەو دخوازن vê پەیوەندیە ڕاوەستینن لێ ئەس باوەڕ دەکەم ئەو دەرەنگ کەتنە هەروەها ji ber ku li Washington xelkê hizir dikir ku Ankara ji gelek welatên din li herêmê bêtir dilxwaza Daeş e. Vêca Tirkiye xwest ku van tiştan biguhere. Hem wê hizra li Washington biguhere, hem jî rê li ber hevkariya Amerîka û Kurdên Sûriyê bigire. Ji xwe Kurdên Sûrî jî nêzik PKK ne û PKK jî dijmina yekê ya Ankara ye. باشە شەڕی ئاک پارتی لە دژی پێکێکی و گرتنە ژمارەکە سیاسەتوانان کوشتنا پرۆسەی ئاشتیە di nav Tirkiyada؟ Pêvajoya aştiyê bi dîtina min li ber mirinê ye. Ew di rewşeke xirab de ye ji ber kiryarên her du aliyan PKK û hikûmeta Tirkiyê. Tirk dibêjin PKK dest bi tundutujiyê kir dema ku du leşkerên Tirk kuştin. Ez jî dibêjim kuştina leşkeran şaşyeke mezin ji aliyê PKK bû. Çi encama wê bû gelo? Wê yekê ziyan gihand pêvajoya aştiyê. Lê Tirkiye li tiştekî wisa digeriya. Wê dixwast ku tiştekî wiha çêbibe. Vê yekê alîkariya hikûmetê kir ji ber egerên siyasî yên navxweyî. Her wiha Tirkiye dikare êdî zext û fişarê li PKK û PYD û HDP bike. Em ê hilbijartinên pêşwax bibînin? My guess is yes. My guess is yes. I mean, that's what... I mean, we will find... Ez dibêjim erê. Lê li ser civîna Serokvezîr Davutoglu û serokê CHP Kemal Kılıçdaroğlu dimîne. Ew kom dibin da ku biryarekê li ser pêkanîna hikûmeteke koalîsyonê bidin. Lê dezgehên ser bi Serokkomar Erdogan ve ji niha de biryar standine ku tu rêkeftin nabe. Eger rêkeftinek nebe, ew ê hilbijartinên pêşwext pêk werin. مەبەست jê hervedarkirin û derxistina HDPye ji Parleman û prosê siyasî. Helbet armanc ew e ku nehêlin HDP bendava 10 ji sedî derbas bike. Ew jî bi nêrîna min şaştiyeke xirab e. Thank you so much. Thank you. دکتۆر یوسف محەممەد سەرۆکی پەرلەمانی هەرێمی کوردستانی عێراق لە وتوێژێکدا لەگەڵ ژیار عومەر محەممەد پامنێری بەشی کوردی دەنجی ئەمریکا باس لە کێشەی سەرۆکایەتی هەرێم و دەسەڵاتی پەرلەمان دەکات سەرەتا بەوە دەست پێ دەکات تەنگەشەی پرسی سەرۆکایەتی هەرێم بەچی گەیشتووە. ئێستا پەرلەمانی کوردستان ماوەی 6 مانگە کار بووە کە ئەم تەنگژەیە چارەسەر بکە. ئەم پرسە پێویستەکات لە پەرلەمانی کوردستان یەکلا بکرێتەوە بەڵام دەرفەتێکیشمان داوە بە لایەنە سیاسیەکان بۆ ئەوەی وتوێژ بکەن و لەسەر ئەم پرسە بگەنە ڕێککەوتنێک سەرڕایەوە کە ئەم پرسە پێویستەکات هەموو ڕێکارە یاساییەکانی خۆی تەواوکە لە پەرلەمان و لە پەرلەمانە دوجار بڕیاری لێ بدرێ بەڵام مرونەتمان هەیە ئەم مرونەتە شتا ئەو کاتە بێت کە ئەم پرسە کەوتە تەنگژەیەکی حەقیقیترەوە کە نەمانی شەرعیەتی سەرۆکی هەرێمە و ئەو کات پێویستەکات پەرلەمانی کوردستان بڕیاری خۆی بە. سەبارەت بەوەی کە هەڵوێستی فراکسیۆنەکان لە ئێسادایان هەڵوێستی لایەنەکان لەسەر پرسی سەرۆکایەتی هەرێم ئایا هەموو لایەنەکان هەڵوێستن لەو بارەوەیان هەڵوێستی دوایین هەڵوێستی ئەو فراکسیۆنان ناو پەرلەمانی کوردستاندا چییە؟ ئەمە ئێستا نقطەیەکی خلافیە لە نێوان هێزە سیاسیەکانی هەرێمی کوردستان و فراکسیۆنەکانی پەرلەمانی کوردستان هەندێک لە فراکسیۆنەکان بەتایبەتی فراکسیۆنی پارتی دموکراتی کوردستان و حیزبەکان داوای درێژکردنەوەی ماوەی بەڕێز سەرۆکی هەرێمی ئێستا ئەکەن بەڵام فراکسیۆنەکانی تر داوای هەمواری یاسای سەرۆکایەتی وەڵبژاردننی سەرۆکەکان لە ناو پەرلەمانی کوردستان ئێمە هیواداری نەم لایەنانە بگەنە و ئەم فراکسیۆنانە من ڕاستی زیاتر وەکو سەرۆکی پەرلەمان فراکسیۆنەکان بەڕسمیت ئەناسم لە پەرلەمانی کوردستان و خۆزگە و بریە ئەو دانووسانانی کە لە دەروی پەرلەمانەکرێن لە ناو پەرلەمان لە نێوان فراکسیۆنەکان بکرێت کە داوای ئەمەشم کردووە بەڵام بەداخەوە یعنی ئامادەگی تەواو نەبوو لە نێوان لەلایەن هەندێک لە فراکسیۆنەکان بۆی لە ناو پەرلەمان وتوێژ بکەن ئێستاش من هیوادارم فراکسیۆنەکان بگەنە ڕێککەوتنێک لەسەر ئەم پرسە. دەمەوێت پرسیارێکی کە بکەم لەسەر ئەو پرۆژە یاسانی کە بۆ هەموارکردنەوەی یاسای سەرۆکایەتی هەرێم پێشکەش کراوە و لە لیژنەی یاساییش راپۆرت پێشکەش کراوە و ئاراسی ئێوەی بەڕێزیش کراوە. ئایا هەموارکردنەوەی ئەو یاسایە لە ناو پەرلەمانی کوردستاندا خوێندنەوەی بۆ دەکرێت و پەسەند دەکرێت یاخود چاوەڕێی ڕێککەوتنی لایەنە سیاسەکان دەکەن ئەوەی کە لایەنەکان پێدەوترێت سازانی نیشتمانی. هێشتا لیژنی یاسایی راپۆرتەکەی بۆ ئێمە بەرز نەکردوێتەوە هیوادارین لە نزیکترین کات راپۆرتەکە بەرز بکرێتەوە و سەرڕایەوەی کە راپۆرتەکەش بەرز بکرێتەوە هێشتا دەرفەت هەیە بۆ ڕێککەوتن لە نێوان فراکسیۆنەکان و لە نزیکترین دەرفەتی هەوڵیەوە دەین جاچێ لە کۆبوونەوە ئاساییەکانی پەرلەمان بێت یان کۆبوونەوەی نائاسایی پەرلەمان بێ هەوڵیەوە دێنێ ئەو پرسێک لا بکەینەوە چونکە ئەم پرسە پێویستی بە دەرکردنی یاسا هەیە لە ماوەی ڕابردوو 6 جار ماوەی
یاسایی پەرلەمانی کوردستان درێژکراوەتەوە خولی پەرلەمان درێژکراوەتەوە دوو جار ماوەی سەرۆکایەتی هەرێم درێژکراوەتەوە ئەم هەشت جارە بۆ درێژکردنەوەی ماوەی دەسەڵاتەکانی هەرێمی کوردستان بە یاسا کراوە بۆ ئەمە پێویستی بە دەرکردنی یاسا هەیە سەرڕایەوەی ڕای شخصی من وەکو کەسێکی ئەکادمی کە پێشتریش لە دەروی پەرلەمان قسەم لەسەر کردووە نیشانی پرسیارم هەیە لەسەر تەمدید و درێژکردنەوە بەڵام کەواتە مەسلەی سەرۆکایەتی هەرێم پێویستی بە یاسا هەیە بۆ معالەجەکردن چوار لایەن پرۆژە یاسایان تەقدیم کردووە ئەیانوێت لە ڕێگەی ئەو پرۆژە یاسایانەوە ئەو پرسە چارەسەر بکەن بۆیە ئەمە پێویستی بە معالەجەی قانونی هەیە و پێویستەکات ئەو ڕێکارە قانونیانە بگاتە دوا دەرەنجامی خۆی ئێمە لە هەوڵی ئەوەین کە بەبێت ڕەفگیری ئەو پرۆژە یاسایانی ئاڕاستەمان کراوە بە شێوەی بەو شێوەی کە پەیڕەوی ناوخۆ ڕنگ ڕێژی کردووە مامەڵی لەگەڵ بکەین و دوای دەرەنجامەکەی هەچیەکە بێت ئەوە فراکسیۆنەکان و ئەندامانی پەرلەمان بەرپرسیارەتی هەڵ ڕەوشی ئێستای هەرێمی کوردستانی عێراق و شەڕی دژی داعش و پرۆژەی فراکسیۆنەکان لە پەرلەمانی هەرێمی کوردستانی عێراق لەسەر پرسی سەرۆکایەتی و زۆری دیکەش دەخەینە باسەوە لەگەڵ میێوانی کورد کۆنێکشن بەڕێزدانا سەعید سۆفی ئەندامی پێشووی پەرلەمانی هەرێمی کوردستانی عێراق کە ئێستا بۆ پرۆژەیەک لە سەردانی ئەمریکایە. کاکدانا بەخێر بێی بۆ بەرنامەی کورد کۆنێکشن. بەر لەوەی بچینە باسی هەرێمی کوردستان و عێراق حەزەکەین باسی ئەو مامۆکەی ئامانج لە هاتنەکەت بۆ ئەمریکا چییە؟ بەڵێ من لە ڕێی با بڵێن منحەیەک یاخود زەمالەیەکی ڕێکخراوی USAID و ICNL بۆ لێکۆڵینەوە لە پرسی ئازادی بیرڕا دیارە خودی لێکۆڵینەوە کە لەسەر هەرێمی کوردستان دەبێت بەڵام بە سوود وەرگرتن لە ئەزمموی ئەمریکا و بە شێوەیەکیش مەسلەی ئازادی بیرڕا هەروەها پانتایی با بڵێن مەدەنی یاخود ڕێکخراوەکانی کۆمەلگای مەدەنی و بەستنەوەی ئەو پرسە بە چۆن کاریگەریان دەبێت لەسەر بە دیموکراتیکردنی کۆمەلگا من بۆ ئەو پرسە لێرەم لە ئەمریکا باشە چۆن کاریگەریان دەبێت ئەمە چۆن پیاداکرێت لە هەرێمی کوردستانە بێگومان ئێمە بۆ خۆمان لە هەرێمی کوردستان ئێستا ئەوەی کە من زیاتر تەرکیزی لەسەر دەکەم دوو یاسایە یاسای مافی بەدەستێنانی زانیاری یاسای تریژەوەی کەوانن ئەو یاسانن کە پەیوەندیان بە ڕێکخراوەکانی کۆمەلگای مەدەنیەوە هەیە دیارە یاسایانەمان هەیە بەڵام بە تایبەتیش یاسای مافی بەدەستێنانی زانیاری تا ئێستا دەتوانم بڵێم نەچۆتە بواری جێبەجێکردنەوە بە شێوەیەکی سیستماتیک جا بۆیە یەکێک لەو ئامانزانە ئەوەیە بزانین ئەزمموی ئەمریکا بە شێوازێکوانە توانیویانە یاساکانیان جێبەجێ بکەن وەک تێکستێک نەمێنێتەوە بەڵکو بتوانرێ لە ژیانی ڕۆژانەی هاوڵاتیاندا لە پەیوەندی هاوڵاتیان لەگەڵ دام و دەستگاکاندا ڕنگ بداتەوە دیارەوە پێم وایە کارێکە پێویستی بە داڕشتنی کۆمەڵە میکانیزمە کۆمەڵی ڕێنماییە ئەوە دوزار دەزانین بزانین نەتیجەی ئاخود دەرەنجامی لێکۆڵنەوە کە بەچی دەگات بەڵێ کاک دەنەبا لە عێراقەوە دەست پێ بکەین ئەو شەپۆڵە ناڕزایی کە بەم دوانە لە سەرەتا لە هەرێمی کوردستان دەستی پێکرد بەڵام بەم دوایە بەغداشی گرتەوە خەڵکێکی زۆر ناڕزایان دەربڕی لەبەر ئەوەی کارەبا نییە ئاو کەمە خزمەت گوزاریەکان زۆر کەمە ئەوە وای کرد کە حیدر عبادی سەرۆک وەزیری عێراق ناچار بێ پێشنیارێک بۆ چاکسازی لە حکوومەتدا و هەروەها بۆ بنبڕکردنی گەندەڵی پێشکەش بە پەرلەمان بکە و پەرلەمانیش بە تێکرای دەنگ ئەمەی پەسەند کرد بەڕێیت و ئەم خوێندنەوەت بۆ ئەمە چی ینی ئەمە درەنگ نییە ئەم کارێکە کراوە بێگومان درەنگە لەبەرەوەیەوە ئێستانی عێراق بە دەستی گەندەڵیەوە دەناڵێ یاخود پێویستی یاخود زەرورەتی چاکسازی هەیە لە عێراق هەم لە هەرێمی کوردستانش بە هەمان شێوە ئێمە دەزانین سەرۆت و سامانی عێراق بە شێوەیەکی زۆر نابەرپرسیارانە مامەڵی لەگەڵ دەکرێت بە هەدەر دەدرێت و لە کاتێکدا خەڵک کارەبای نییە ئاو نییە خزمەت گوزاریە سەرەتاییەکان نییە موچەند بە شێوەیەکی باش نییە لەو کاتەدا دەبینین
بەرپرسانی یاخود سەرکردەکانی عێراق پارێژ یەکجار زۆر بەهدە دەدەن جا بە ناوی پاسەوان بێ بە ناوی نەسریە بێ کۆمەڵێک ناوی تر هەیە ینی بە لەو بەهدەردانەدا باڵێن ئەوەی هەستی پێ دەکرێت جا بۆیە زۆر درەنگە و دیاریش نیە ئایا ئەو پاکێژێک کە حیدەر عەبادی پێشکەشی کردووە لەلایەن پەرلەمانەوە پەسەند کراوە ئەو تەنیا نەخشە ڕێگایە 2000 پێویستی بۆیە ئەمە ورد بکرێتەوە خورد بکرێتەوە لەوانەیە پێویستی بۆ بێ کۆمەڵێک یاساییتر یاخود کۆمەڵێک ڕێنماییتر پەسەند بکرێت هەم لەلایەن حکوومەتەوە هەم لەلایەن پەرلەمانەوە بەڵام ئەوە بەشێکە بۆ دامرکاندنەوەی بەڕاستی ئەو نەڕازاییە زۆرێکی ئێستا لە شەقامی عێراقیدا پەیدا بووە بینی مام خۆپیشاندان کرا و خەڵک بەڕاستی ینی ناڕازیە لە هەموو ئەوەیەک ئەمە بێزگەلەوەش کە بەشێکی زۆری عێراق تا ئێستاش دەژێر لە دەسەڵاتی داعشدایە و نەتوانراوە با بڵێن خەڵکانی ئەو ناوچانە بگەڕێنەوە ناو شوێنەکانی خۆیان و ئەمانەش زۆرێشتر لە قەیرانی تری دروست کردو بۆ حکوومەتی عێراقی جا بۆ هەموو ئەو شتانە ینی بەشێک لەو ناڕزاییە کە ئێستا سەرکردەکانی عێراق تا ئێستا ناتوانیوە چارەسەریش بۆ بدۆزنەوە. بەڵێ ئەو شتانەی کە پێشنیاری کردەوە وەکو لابردننی جێگرەکانی سەرۆکۆمار و سەرۆکوەزیران ئەمە چۆنە پێ دوایە ئەمە سەر بگرێتن و ئەگەر بمینێتەوە یەک جێگر بمینێتەوە لە چ بەشێکە بێتنەوە؟ خۆی ئەوەی کە ئەو پاکێژێک کە پەرلەمان پەسەندی کردووە بۆ مەرجە پەسەندی کردووە کە دژایەتی لەگەڵ دەستوری عێراقی نەبێت. جا ئەوەی کە پەیوەندی بە مەسەلەی جێگرەکانەوە جێگری سەرۆکۆمار یاخود جێگری سەرۆکی حکوومەت لە ئەوەدا نەهاتووە لە خودی دەستوری عێراقیدا نەهاتووە کە دەبێت سێ جێگرە بێ وەستا بینیمان پێشتر دوو جێگر بوو کرا بە سێ جێگرە ئەگەر لە سەرەتاوەش هەر بڕیار بوو یەک جێگر بێ بەڵام ئەمە بۆ ڕازیکردنی لایەنەکان هەر لایەنە و جێگرێکی هەبی هەر پێکاتەیەک جێگرێکی هەبێ بەو شێوەیەانی چارەسەر بەڵام بیر لەوە نەکراوە ئەوە لەوانەیە تووشی کۆمەڵێک گرفتی ترت بکات ڕاستە لەوانەیە گرفتی نوێنەرایەتی پێ چارەسەر بکەیت بەڵام لە هەما کاتە جۆرێک لە گرفتی گەندەڵی گرفتی دارایی گرفتی ئیداری دروست دەکات. ئێستا لەو پاکێژە چاکسازێکە عەبادی پێشکەشی کردووە بەو مەبەستەیە کەمکردنەوەی ئەو جێگرانە زیاتر لە ڕووی ئیداریەوە نیە بەرکو لە ڕووی مالیەوەی لە ڕووی داراییەوە بۆ مانایکە ئەو جێگرانە بە ناوی موچە بە ناوی پاسەوان بە ناوی نەسریە پارەیەکی یەکجا زۆریان بۆ دەچێ لەوانەیە بگاتە حسابی یەکێکیان کردبوو یەک لە جێگرەکان 650 ملیۆن دینار ماگانە لەسەر داهاتی عێراق دەوەستێ ینی بە هەموو مەسروفاتەوە بە نەسریەوە بە موچە و بە پاسەوانەوە کەوابێت بەڕاستی ئەوە پارەیەکی یەکجار زۆر بۆ خەزێنەی عێراق دەگەڕێتەوە. جا بۆیە خۆش بەشێکە لە زمانی ئەوەی کە ئێستا پێشنیار کراوە بۆ کەمکردنەوەی خەرجیەکانی حکوومەتی عێراقی لە پاڵەوەشدا بۆ خۆمان دەزانین فەرمانبەر هەیە لەوانەیە موچەی ماگانەکەی لە 500,000 لە خوار میلیۆنەکەوە کە ئەو بەشی بژێوی ژیانیان ناکات بەشیەوە ناکات بدرێت بە خواردن یاخود بدرێت بەکارەبا بدرێت بەچی ئەمە لە کاتێکدایە کە نادادپەرێکی یەکجار گەورەیە یەشێک لە هەمان باڵێن تاشی عێراقیە کە بەرپرسە یەکێکیش هاوڵاتیە میلیۆنێک گوردەگری ئەوی تر 650 میلیۆن سەرف دەکات ئەمە ناکرێت. بەڵێ کاکدانە بینی سەر ڕەوشی ئێستای هەرێمی کوردستان پێشتر کە قسەم لەگەڵاکردی دیار بوو زۆر ئەو ڕەوشە زۆر نێگرانی کردم و زۆر ناڕەحەتم دەکرێت باسی بکەی بۆ لە ڕاستیدا ئێمە کاتێک کە لە ململانەی سیاسیدا کارگەشتەوەی ئێمە نمایشی سەربازی بکەین ینی هێز توندوتیژی وەکو چارەسەرێک بۆ یەکلاکردنەوەی ئەو مەسەلەیە وەکو خیارێک لێکی بدەینەوە یاخود خیارێک نیشانی بدەین ئەمە وا دەکات بەڕاستی هەمومان نیگەرام کە ئێمەوە پێمان دەڵێت نمایشی هێز نیشاندانی هێز نیشانەی ئەوەیە کە شەڕ لەبەر دەرگاکانمانە ئێمە پێشتر هەموو لایەک وعد درابوو کە شەڕی ناوخۆ شەڕی براکوژی دووبارە نەبێتەوە بەڵام ئەمە زەنگێکی مەترسیدان بوو کاتێک کە ئەو ململانێ سیاسیە لەسەر ویلایەتی سەرۆک هەرێم گەشت ئەوەی ئێمە نمایشی هێز بکەین. کاکدانە داوای لێبوردنەکەین حەزمانەکە زیاتر باس بکەین بەڵام هەر ئەوەندە ماوەمان هەیە زۆر سپاس دەکەین بۆ هاتنوت و بەشداری لە بەرنامەی کورد کەنێکشن. زۆر سپاس بێوەش. زۆر سپاس. بەسڵاوی تێواوی کارگیرانی بەشی کوردی لە دەنجی ئەمریکا داوای مەڵاوایتان لێ دەکەین تا بە یەک گەشتنەوە لە ڕۆژی هەینی هەرشاد و سەلامەت بن ماڵتەنەوە بێ و خواحەفیز.